منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم، نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم، باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە. پێکەوە. ئاشتی خۆزگێ و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. زۆر سوپاس بۆ چەپڵەکانتان. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ بەهیوام زۆر زۆر باش بن. دڵخۆشم زۆر زۆر لەبەرئەوەی کە کاتی بەرنامەی ژیری و دیاری دەستی پێکردووە. سەعاتێک پێکەوە بین و ئاستی ژیری هاوڕێکانمان تاقیەکەینەوە و دیاریان پێشکەشەکەین. بۆیە لێرەوە زۆر سپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاریەکانیان. ژمارەکانمان بۆ ئەوەی کە هەوڵبەن پەیوەندیمان پێوە بکەن 0770 460 9999 یاخود 0751 849 03 11. زۆر باشە ئەرێ گۆرانیەکەم خۆش بوو؟ بەدڵتان بوو؟ زۆر سپاستان بۆتان نەڵێمەوە؟ دە باشە ئەجا بڵێن چی ئەو گۆرانیەمان لە ڕێگەی یوتیوبەکەمانەوە ئێوەش دەتوانن گوێی لێ بگرن یوتیوبەکەمان ناوی کورسات کیدسە لەوێ تەواوی بابەت و بڕگە و گۆرانیەکانی ماوەی مناڵان ئەتوانن ببینن و گوێی لێ بگرن و لەبەریکەن کێمان لەگەڵە؟ ئەمیار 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 باش ئەلو. ئەلو چۆنی دادە دەوار؟ سڵاو چۆنی ئامیار؟ چۆنی تۆ دادە دەوار تۆ باشی؟ وەڵا من باشم ئامیار هاوڕێکی نوێمانی؟ بەڵێ. یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ ناخێر هاوڕێی بەرنامەم. هاوڕێی بەرنامەی؟ بەڵێ. ئەی من بۆچی هەستەکەم یەکەم جارمە کە گوێم لە دەنگی تۆ بێ؟ وەڵایی. دیارە دەمێکە پەیوەندیت نەکردووە وا من دەنگەکەم بیر چۆتەوە. وایە؟ لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ حەوت ساڵم. حەوت ساڵی تەمەن درێژ بی ئەی لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانی. لە سلێمانیەوە. زۆر زۆر خۆشحاڵین چەپڵێکی بەێز بۆ ئامیار. زۆر باشە ئامیار وەکو یەکەم پەیوەندی ئەمڕۆمان چیت بۆ ئامادە کردوین کە پێشکەشمان کەی؟ گۆرانی. ناوی چیە گۆرانیکە؟ لە خەوما بوومە پاڵەوان. لە خەوتا بووی بە پاڵەوان ئەزانی منیش ئەو ڕۆژە خەوێکی وام بینی. بەس دوایی کە هەڵسام زۆر ناخۆش بوو پاڵەوان نەبووم. دەی با پێکەوە بیڵێین یاک دوو سێ. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان. دوو فیلی بەچکە بەچکە ڕامکێشا بە گوێچکە. دوو فیلی بەچکە بەچکە ڕامکێشا بە گوێچکە. کە فوومە کرد لە شارێ. شتیان ئەکەوتە خوارێ. مارم گرتبوو بە ددان. سەرم گرتبوو ئەم خوران. بەس دوایی لە پڕێکا کە پژمیم. هەستام لە خەو ڕاپەڕیم. سەیرم کرد پاڵەوان نیم نیم. هەر وەک جاران قوتابیم. ئینجا ئەوانەی گوێتان لێ بوو. کوڕێ لە خەوەکەمدا هەبوو. زۆر باشە دەست خۆش ئامیار گیان گۆرانیەکە زۆر تایبەت بوو با بڕۆینە لای چەرخەکەمان بانگمان دەکا بۆ لای خۆی هاتین سڵاو چەرخەکە سڵاوی لێ بکە. سڵاو لێ نەکرد؟ سڵاو. سڵاو. دەی پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. بازانین چیمان بۆ دەرەچێ. بیرکاری. بیرکاری با ژمارەکانمان ئامادە بن و بێنە سەر شاشە و زۆر باشە زۆر باشە زۆر باشە زۆر باشە ئامیار ئامادەی؟ بەڵێ. منیش ئامادەم. باشی لە بیرکاریە؟ من زۆرم لە باشم لە بیرکاریە بەڵێ. باشی کەواتە بەختێکە بۆ ئەم بڕگەیەت بۆ دەرچوو بێ هیوای بەختێکی باشتریش ئیشەڵا براوە بیت و دیاریەکی جوانە پێشکەشەکەین. ئامیار ئەلو داخرایەوە ئەی باسی دیارەکەمانە کرد کە ئێمە چۆن پێشکەشی کرد بەداخەوە پەیوەندەکەی ئامیار داخرایەوە. ئامیار گیان بەیوام کە بتوانی ڕۆژێکی تر یاخود هەر ئەم ڕۆژ دووبارە پەیوەندیمان پێ بکەیت و لەگەڵمانا بیت. باشە ئەڕۆین لە لای پەیوەندیکی ترمان کێمان لەگەڵا؟ زۆر باشە پێتان ناڵین کێمان لەگەڵە چکە نییە نییە جارێ بۆیە هەتاوەکو ناوەکەتان پێ ئەڵێم شتێکتان بۆ باسەکەم ئازیزانی من مناڵە خۆشەویستەکان ئێستا ئێمە لە پشووی هاوینین ئێوەش ئەتوانن کاتەکانتان بە شتی بەسوود بەڕێ بکەن ئەبینم کە خولی زۆر کراوەتەوە وێنەکێشان بێ وەرزش بێ بابەتەکانی تر بێ ئەتوانن بەشداری بکەن بۆ ئەوەی کە سوود ببینن لە کاتەکانتان. ئنجا ئێست کاتیەوەی کە پێتان بڵێم کێمان لەگەڵایە ئیناسمان لەگەڵایە ئیناس ئەخۆ منتم نهێنیە بە کەسی ناڵێم کەچی وتیش ئیناس بەڵێ. چۆنی؟ باشم. چەنێک؟ زۆر. زۆر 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 زۆر؟ بەڵێ. کەواتە چەپڵەیەکی زۆر بەهێز بۆ زۆر باشەکەی ئینا. باش. ئیناس لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی خۆشحاڵین چەند ساڵی؟ حەوت. حەوت ساڵی تەمەن درێژ بی یاخوا. باشە ئیناس تۆ پێمان بڵێ ئێستا لە پشووی هاوینا چیەکەی سەرقاڵی چیت خۆت بە چیەوە سەرقاڵ کردووە؟ یاریمە کرد ئینجا دوای پەیوەندیم کرد بێرەوە. ئینجا دوای پەیوەندی کردووە بە بەرنامەی ژیری و دیاریەوە بۆی کە بڕگەیەکی لە بەرنامەکە بۆ دەرچێت و ئێمەش پێکەوە یاری بکەین و ئەنجا دواتر دیاری پێشکەش بکەین. ئادی پێم بڵێ لە ماڵەوە یاری چیت کرد؟ یاری چاوشارکێ. ئەڵڵا چاوشارکێ. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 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 وارنە دەرێ هەمووتان جۆ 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 جا ئەزانی چی ئەو گۆرانیە لە ڕێگەی یوتوبەکەمانەوە ئەتوانی گوێی لێ بگری یوتوبەکەمان ئای کوردسات کیدسە بڕۆ سەر playlist ئینجا بیخەرە سەر گۆرانیەکان ئینجا دواتر بیخە سەر گۆرانی چاوشارکێ ئینجا دوای ئەوە کە یاری چاوشارکێت کرد ئەو گۆرانیە بڵێ بڵێ جۆ جۆ کە دۆزیتەوە باش؟ باش. زۆر خۆشەوێ ئەو کاتە هەم گۆرانی ئەڵێی هەم یاریەکەی هەم دڵ خۆشەبی هەم منیش بیرە بێت شتی زۆر باشتریش با بڕۆینە لای ئاڕاینە لای چەرخەکەمان. پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. بازانین چیمان بۆ دەرەچێ. پێمان ئەڵێ دووبارە هەوڵ بەرەوە یەک دوو سێ. یەک دوو سێکی تر. گوێچکان. یەک دوو سێ. یەک دوو سێ. بڕگەی گوێزشکاندنمان بۆ دەرچووە ئەنجا ئەڕۆینە لای گوێزەکانمان من گەشتم یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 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 ئامادەی؟ بەڵێ. ناتێتە سەر شاشە. ئیناس لە ڕێگەی شاشەکەمانەوە لە پشتی منەوەی ئەتوانی بیبینی هەش گوێزمان هەیە ئەجا بڵێ چی ئەتوانی سێ ژمارە بڵێ ئیتر خۆت و بەختی خۆت کە گوێزەکە تایە بێ یاخود تای نەبێ بابیشکێنین ژمارە یەکەممان شەش. شەش؟ بەڵێ. شەش. یەک، دوو، سێ. تیای نەبوو. ژمارەێکی تر. ژمارەیەکی تر، ژمارەیەکی تر، ژمارەیەکی تر، ژمارەیەکی تر، ئینا ژمارەیەکی تر. ژمارە. ژمارەیەکی تر، ژمارەیەکی تر. ژمارە سێ. ژمارەی سێ. یەک، دوو، سێ. سێ. وەڵا تیای بوو. پیرۆزە کوا چەپڵەکانتان. پیرۆزە. خوات لەگەڵ. خوا حافیز. زۆر باشە ئەم هاوڕێمان توانی براوە بێت بەختی هەبوو پیرۆزی بێ دووبارە زۆر سپاس بۆ ئایکیو زۆر سپاس بۆ منیش زۆر سپاس بۆ ئیناسیش زۆر سپاس بۆ ستافی مای مناڵانی کورسات زۆر سپاس بۆ هاوڕێیان زۆر سپاس بۆ بینەران ئەڕۆینە لای پەیوەندیکی ترمان کێمان لەگەڵم ڕوئیا ڕوئیا ئەلو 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 کچە ئەلو ئەلو چۆنی؟ باشی؟ من باشم تۆ چۆنی؟ منیش زۆر باشم. یەخوا باش بی هەموو کاتێ باش بی ئەم دەقەیە و دەقەیەکی تر و سەعاتێکی تر و ڕۆژێکی تر و مانێکی تر و ساڵێکی تر و 10 ساڵی تریش. زۆر سپاس. لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. توخوا بەڕاستە؟ بەڵێ. زۆر زۆر خۆشحاڵین. چەپڵەیەکی بەهێز بۆ هاوڕێیانمان لە هەولێرەوە کە پەیوەندیمان پێوە دەکەن. ئینجا چەند ساڵی؟ 10 ساڵم. ئەی یاخوا تەمەن درێژ بی. باشە وەرە با من و تۆ یارییەک بکەین ناوی یاری پێچەوانە بێت. باش. پێچەوانەی شتەکان ئەڵێین بۆ نمونە من دایمەن پێکەنم ئەڵێم من هەرگیز پێ ناکەنم ئەها پێچەوانەکەی ئەڵێم باش؟ بەڵێ. یاک دوو سێ دەست پێ بکەین؟ بەڵێ. من هەرگیز پێ ناکەنم. نۆری تۆیە. چی بڵێم؟ تۆش پێچەوانەی هەمیشە شتێک پێ دەکەن. تۆ هەمیشە یعنی قەت پێ ناکەن. باشە من دایمەن بێتاقەتم. من دایمەن بەتاقەتم. ئا ئەو قسەکانی من پێچەوانە ئەکاتەوە. یارەکەی گۆڕیوە باشە دەی منیش ئەیگۆڕم. بەرز. بەرز. من پێ دەکەم. من پێ دەکەن. ئەوە هەر یارەکە تەواو گۆڕە. نا سێرکە پێچەوانەی بەرز چییە؟ چییە؟ نزم. ئافرین. ئێ پێچەوانەی ڕەش؟ سپی. دەست خۆش. ئەی پێچەوانەی دڵخۆش؟ خەمبار. کەواتە چەپڵەیەکی بەهێز. ئافەرم زۆر زۆر باش بوون لەم یارییە. زۆر سوپاس. شتێکمان پێشکەشەکەی یان بڕۆین؟ شتێکتان پێشکەش دەکەم. دە باشە ناڕۆین لە شوێنی خۆمانە بین. یەک دوو سێ. کەروێشکی بڵێ؟ بەڵێ بەڵێ فەرموو گوێم لێتە. کەروێشک گوتی دایە دایە ڕێگام بدا بچە بچمە دەر چەندین ڕۆژاوا لە ماڵم بە تەنیا زۆر بێزارم دایکی وتی ناناوێ ڕێوی گاڵتان نازانێ تۆ بچکۆڵەی دڕۆڵە گیان ناوێت بێتی تا کۆڵان دایکی کەمێک سەرقاڵ بوو کەروێش خێرا بۆی دەچوو چوو بۆ یاری و بۆ گاڕان بێخم گچکەی ئالاخە مام ڕێوی پێم باز بینی دڵی خۆش بوو پێکانی وتی تەنیایە ئەی خۆم کەس نازانێ جێگا خۆم ڕێوی خۆی لێ مەڵاستا بۆی هات لە دا کەروێش خێرا بۆی دەرچوو قاتێ قاتێکی دەنگی دار بوو پا. چەپڵەیەکی بەهێز. کۆتاییە کەروێشکەکە چی لێ هاو؟ کەروێش کەروێشک هاتاوە ماما خێرا چوو بۆ دایکی گریا فرمێسکی ڕزا وتی بمبورە خوا. وتی بمبورە توخوا دواتر دایکیشی بوری چەپڵەیەکی تر. وتم پرسیارێکی تر کەم لە گۆرانی وەڵامم. زۆر خۆش بوو گۆرانی چیرۆکەکەت چیرۆکی گۆرانیەکەت. زۆر زۆر سپاس بۆ ئەو گۆرانیە خۆشە ئێستاش گەشتونەتە لای چەرخەکەمان و با پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک بە گۆرانی بیڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. گەیاندنی تۆپ ئەم بڕگەیەمە. یەک دوو سێ. سێ. ئەنجا ئەم بڕگەیەمان شەش بۆریمان هەیە یەکێکیان هەڵەبژێری خۆت و بەختی خۆت ئیتر ئەگەر بێت و تیایا بێت براوابی ئەگەر تیاشیا نەبوو ڕۆژێکی تر پەیوەندیمان پێواکرد باش ئەلو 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 هاوڕێکەم لەگەڵمانە ماوی ئەلو ئەلو بڕگەکەمان هاتۆتە سەر شاشە بەس هاوڕێکەمان دیار نەماوە وتی حەزم لە یاری چاوشاکێ تۆ بڵێ ڕۆشتە بێ خۆشار بێت ئەلو ئەلو لەگەڵتانم. جا باشە وام زانی ڕۆشتوو یاری چاوشارکێ بکەین. بەڵێ. ئەم چ ژمارەیەک هەڵەبژێری؟ یەک دوو سێ چوار پێنج شەش کامیان؟ چوار. چەند؟ چوار. چوار؟ بەڵێ. کەواتە ئەڵێن یەک دوو سێ و با بیبینین چی تیا. یەک دوو سێ. چی بوو؟ لەگەڵتان. لەگەڵ مای خۆشحاڵ بووین خۆشحاڵ بووین کە پێکەوە بووین بەداخەوە ئەم جارە نەتوانی براوبی ئیشەڵا ڕۆژێکی تر براوە بیت و دیارێکی جوان بۆ ئەنێرین بۆ پایتەخت خوات لەگەڵ گۆرانەکەت زۆر زۆر خۆش بوو. بەڵێ ئازیزانم ئێوەش لە هەرجێیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 077 460 999 یاخود 0751 849 03 13. ئەلینا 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 چۆنی؟ باشم زۆر سپاس. یاخوا باش بی تۆ ناو ئەلینا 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 ئەلو ئەلینا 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 بەڵێ. تۆ ناو ئەلینایە؟ بەڵێ. ئیتر قەت بیرم ناچێتەوە من ئەلینا ئەلینا لەوانەیە ئەمشەو بخۆم بڵێم ئەلینا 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 لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ لە دوزخورماتووەوە. زۆر خۆشحاڵی نەی چەند ساڵی؟ نۆ ساڵم. نازانی؟ نۆ ساڵم. نۆ ساڵی ئێ تەمەن درێژ بی یاخوا پێم سەیر بوو وتم وامزانی ئەڵێ نازانم خەوی بڵێم چۆنە پێ نەزانی باشە با پرسیارێکی ترە لێکەم ئاڵای کوردستان ڕەنگی سووری تایە؟ بەڵێ. باشە تیشکەکانی ناو ئاڵاکەمان چەند تیشکە؟ 21. ئافەرین چەپڵێکی بەهێز بۆ ئەلینا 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 شتێکمان پێشکەشەکەی؟ بەڵێ. باڵێ چیمان پێشکەشەکەی؟ گۆرانی خۆرەکە. ئەوەی کە ئەڵێ وە سێرکە پرسیارەکەی منیش چی بوو وتم تیشکی خۆرەکەمان چەند دانێ هەر باسی خۆریشم کرد لە خۆمەوە. چەند سەیرە زۆریشم حەز لە گۆرانی خۆرەکەی. ئەمڕۆ پێش ئەوەی بێین بۆ ستۆدیۆ باسی ئەوەمان کرد کە گۆرانی خۆرەکە چەند خۆشە، جا باسمان کرد چەندێک مناڵ لەبەرێتی، چەندێک هاوڕێکانمان ئەتوانن بیڵێن، جا منیش چەندێک ئەیڵێمەوە. ئینجا وەرە با گۆرانی خۆرەکە بڵێین پێکەوە. یەک دوو سێ. وەرە خۆرەکە. ببە بە هاوڕێم. ئادەی خێراکە. بۆ من چاوەڕێم. بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ، خۆ منیش دڵم بێگەرد و پاکە، بیریشم وەکو تیشکت ڕووناکە. ئادەی خۆرەکە بمبە لەگەڵ خۆت. منیش بە قەقە. پێکەنم بۆت. ئادەی خۆرەکە بمبە لەگەڵ خۆت، منیش بە قەقە پێکەنم بۆت. دووبارەی نەکەینەوە گۆرانیەکە. با بڕۆینە لای چەرخەکەمان. زۆر زۆر خۆش بوو، زۆر زۆر سپاس. یەک دوو ئەلینا. بەڵێ. بڵێ سێ، بڵێ سێ. سێ. سێ، دەست خۆش. دۆزینەوەی بووکەڵەکان، کاتی ئەوەیە بووکەڵەکان بدۆزینەوە. وەرن با پێکەوە بیدۆزینەوە. وەرە ئەلینا با بووکەڵەکان بدۆزینەوە. سەرەتا بووکەڵێک دیاریەکەی ژمارەیەکمان پێ ئاڵای، دواتر سێ ژمارەی تر ئەتوانی بڵێ، ئیشاڵا براوەشە بی. ئەلینا، ئەلینا ژمارە چەند؟ ژمارە وەسە با بێتە سەر شاشە. باش، یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت، ئەو ژمارانەمان هەیە. ئەیتر تۆ توانین بڵێ یەک، ئەتوانین بڵێ دوو، ئەتوانین بڵێ سێ. ژمارەکانیش لە پشتی منەوەن، ئەیبینیت؟ ئێستا هاتە سەر شاشە. ئێستا بینی. یاڵڵا ئەلینا، ژمارە چەند؟ ژمارە سێ. ژمارە سێ. یەک دوو سێ. گوڵەکەمان بۆ دەرچوو. ئەنجا با بە دوای گوڵەکە بگەڕێین. ئەتوانی بەکردنەوەی سێ ژمارەی تر یاخود سێ بۆکسی تر بتوانی براوە بی. ئەنجا ژمارە چەنەڵیت؟ بەڵێ. دوو. وتی خوا بەڕاست من وا تێگەشت. ژمارێکمان پێ ناڵێی؟ بۆسە. بۆس. بەس ئاوا یان ئاوا؟ ئاوا باش. ئەتوانی یارمەتیم بدەی؟ ژمارێکمان پێ بڵێ. وابزانم پێمان ناڵێ. دوو. دوو. یەک دوو ڕۆژەکانن کی شیرینم. دواترە گۆرانیەتان بڵ. یەک دوو سێ. تیای نەبوو. تکایە یارمەتیم بە. ژمارێکی تر. گیان. یارمەتیم بە. وەش. چی بکەم پێم بڵێن کامێ با بکەینەوە. وەڵی نازانم، تۆ ژمارەیەک بڵێ با بزانین چەنە بێ، چۆنە بێ. بەخوا خەفەتە خۆم نەیباتەوە. ئەلینا. بەڵێ. ژمارەیەک بڵێ تۆ. هەشت. هەشت؟ بەڵێ. یەک دوو سێ. ئەلینا خۆت توانی براوە بی. پیرۆزە، براوە بووی، پیرۆزە. وای هەستەکەم خۆم بردوومەتەوە. خوافیز. زۆر باشە. ئەلینا توانی بە خێرایی وەڵامی ڕاستمان پێ بڵێ لە دووەم بۆکسە براوە بێت بەڕاستی زۆر خۆشحاڵ بووم بۆیە بە دڵ خۆشیەوە ئەڕۆینە لای پشوویەکی کورت شاشەی کورسات بەجێ نەهێڵن ئا ئێستا گەڕێمەوە بۆ لاتان. گەڕابووە بۆ لاتان کوا چەپڵەکانتان؟ ئازیزانی من بەردەوامی لە وەرگرتنی پەیوەندی هاوڕێ بشکۆ لە جوانەکانمان ئێوەش لار جێک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0 751 849 03 13. زۆر باشە گۆرانێکی خۆشتان بۆ بڵێم یان هاوڕێکەمان بۆمان بڵێ من بیڵێم یان ئەو بیڵێ نای لارا دەبا لارا بیڵێ ئەلو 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 لارا. ئەلو. گیان چۆنی لارا گیان؟ من باشم تۆ چۆنی؟ وەڵا من باشم ئەی تۆ چۆنی؟ منیش زۆر زۆر باشم ئینجا کە گوێم لە دەنگی تۆش بوو ئێستا زۆر زۆر باشترم. لارا لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. لە پایتەختەوە لارا پەیوەندی پێوە کردوین. ئای چەند ساڵی؟ لارا چەند ساڵی؟ چوار؟ 10. 10؟ بەڵێ. تەمەن درێژ بی. ئەی پێمان بڵێ یەکەم جارتە یاخود هاوڕێی بەرنامەی؟ دووەم جارمە. دوو؟ بەڵێ. دووەم جارێتی. ئەی یەکەم جار براوە بوویت؟ یەکشەم کردم براوە نەبوو. براوە نەبوو یەکەم جار. دەی ئیشەڵا ئەم جارە براوابی. ئەنجا لارا من ویستم گۆرانیەک بڵێم بەس دواتر هاوڕێیان وتیان لارامان لەگەڵە ئیتر منیش وتم با لارا بۆمان بڵێ. وڵای. نایزانی. ئەو وەڵاییە ئەستەکەم لەبەرن یەک گۆرانی گیان. لەبیرم نەماوە ببورە. قەینا کەوە کەی کێشە ئێمە یەک دنیا گۆرانیمان لەبەرە تۆ شتێک بڵێ ئیستا من بۆتەکەم بە گۆرانی. گۆرانیت بۆ بڵێم دەربارەی گوڵ یان دەربارەی ئاو یان پاییز زستان ئاشتی مناڵان من بۆتان بڵێم ئاخر دەربارەی چی بۆت بڵێم من گۆرانی زۆر زانم. کەرەش لانە و لانە. کەرەشک لانە و لانە ئەوەی کە ئاڵی گوێ لەسەر پشتانە؟ بەڵێ. ئەوەی کە ئاڵە چاوی نوقام پرخاوە پرخ ئەنج دواتر ڕێوی هاتووتی پخ ئەوە ئاڵێیت؟ بەڵێ. ئەجە خۆ وتم. ئەی کوا چپڵەکانتان؟ با بڕۆینە لای چەرخەکەمان. پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. بابزانین لارا لە هەولێرەوە چی بۆ دەرەچێ؟ زانیاری گشتی بۆ دەرچوو. دەستان خۆش. زانیاری گشتیمان بۆ دەرچوو؟ بەڵێ. زانیاری گشتیمان بۆ دەرچوو. ئێستە من بۆکسەکەت بۆ کەمەوە تۆش پێمان بڵێ یەک دوو سێ. باش بەڵێ. دەی پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. پرسیاری شانزەم هێنا. پرسیاری شانزەم هێنا لە بەشی تەندروستی ئەنجە پرسیارێکی ئاسانە بە هیوای بەختێکی باش لارە بۆت خوێنمەوە؟ بەڵێ. ئامادەی؟ بەڵێ. کام ئەندامەی لەشی مرۆڤ دەتوانێ دووبارە خوێ خۆی نوێ بکاتەوە؟ خوێنا خۆی. واتە دووبارە گەشە بکاتەوە چ ئەندامێکی لەش؟ شاشە. ئیسێتە سەر شاشەش. با پرسیارەکە دووبارە بۆ بخوێنمەوە. تام نەکرد. کام ئەندامەی لەشی مرۆڤ دەتوانێت دووبارە خۆی نوێ بکاتەوە ئەگەر بەشێکی لێ ببڕێت؟ دووبارە ئەتوانێت گەشە بکاتەوە. جگەر، گوێ، دڵ. ئەوە کێ بوو وەڵامە ڕاستەکەی وت گوێم لێتان با کاتەکەمان بڕا بەڵێ. زۆر ئاسانە کام ئەندامەی لەشی مرۆڤ دەتوانێت دووبارە نوێ بێتەوە گەشە بکاتەوە ئەگەر بێت و بەشێکیشی لێ ببڕێت دوای ماوەیەک دروست دەبێتەوە وتی چی؟ ڕاست دەکەی بابزانین ڕاست دەست خۆش لارا گیان پیرۆز بێ دڵخۆش بووین کە ئەم جارە توانیت براوە بی ئێمەش دیارەکی جوانە بۆ ئەنێریم بۆ هەولێر تۆش لە ڕێگەی نووسینگەکانمانەوە لە هەولێر ئەتوانی دیارەکەت وەربگریت و بە خۆشحاڵیەوە بەکاری بێنی زۆر باشە هاوڕێکی ترمان وەرەگرین. نایڵێم بیڵێم گۆرانیتان بۆ ناڵێم جارە ناوی مناڵەکەتان بۆ ئەڵێم ئەویش ناوی بێلڤایە ئەنجە بڵێن چی ئەمەوێ شتێ بکەم بۆستە خۆم بگۆڕم بێلڤانە مناسێتەوە نا نابێت خۆم پشارمەوە نە گۆرانێکی بۆ بڵێم یان بڵم چۆنی بێلڤا بڵم چۆنی بێلڤا بەڵێ چۆنی ئەو تو گوێ لەم قسەکانم بوو بەڵێ ویستم بە نهێنی بێ نەمزانی لەسەر خەتی چۆنی بێلڤا باشم یاخوا باش بی بێلڤا لە کێوە لەگەڵمانای چەند ساڵی من لە سلێمانیەوە لەگەڵتانم. زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ من 9 ساڵم. یاخوا تەمەن درێژ بی ناوەکەش زۆر خۆشە بێلڤا. سپاس. بێلڤا ئەمڕۆ چیت کرد؟ من یاریم کرد. یاریت کرد؟ بەڵێ. چەند خۆشحاڵم کە مناڵەکان پێیان ئەڵێم چیتان کرد ئەوانیش بە ئێمە ئەڵێن یاریمان کرد هەستەکەم زۆر تەندروستن دڵخۆشن یاری چیت کرد تۆ؟ ماڵە باجێنە. یاری ماڵە باجێنە ئەوەی کاڵە یاری ماڵە باجێنە یەکێک بە بەو یەکدایە بێدەنگ بن لە هەر لایە یاری ماڵە باجێنە یاری ماڵە باجێن ئەجێ بڵێ چی بڵێ چی بێلڤا بڵێ چی چی؟ یوتوبەکەمان ناوی کورسات کیدسە ئینجا بیخەرە سەر بەشی گۆرانیەکان دواتر بیخەرە سەر ئەو گۆرانیە یاری ماڵە باجێنە ئینجا بەو گۆرانیە یاری ماڵە باجێنە بکە زۆر چێژ بەخشە. باشە. ئەو بە هاوڕێکی کەشم وت وتی یاری چاوشارکێیەکەم وتم بیخە سەر گۆرانی چاوشارکێ ئینجا بڵێ جۆ چونکە ئەو گۆرانی ئەڵێ جۆ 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 ئەم گۆرانی تۆش ئەڵێ یاری ماڵە باجێن بەخوا هەموو گۆرانیەکمان هەیە لەسەر هەموو یاریەک سێرکەن ئێمە گرنگیمان نا بە هەموو شتێک بیرمان لە هەموو شتێک کردوەوە ئەنجا بڕۆینە لای چەرخەکەمان بەڵێ با پێکەوە بڕۆین تۆ نایەیت با من یەم ئەدەی با بڕۆین یاک دوو بێلڤا بڵێ سێ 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 بێلڤا یەکەم جار کە پەیوەندیمان پێواکەی بەڵێ ئیشەڵا براوابی ئینجا یاری کڵاوێنمان بۆ دەرچوو ئا وەکو ماڵە باجێنە وایە بەس تۆزێ دوورە لە ماڵە باجێن ئەم بڕگەیەمان هەش کڵاومان هەیە ئەجا دوو جار ئەتوانی بڵێ گوڵ واتە تای بێت ئەوانی تر ئەتوانی بڵێ فت جا بە دڵی خۆت سەرەتا گوڵەکە هەڵەبژێری یاخود فت بەڵام ئەتوانی کۆمەڵێک کڵاو لابیت بۆ ئەوەی ژمارەیەکی کەم بمێنێتەوە و دواتر گوڵەکە هەڵبژێریت. باش. با دەست پێ بکەین یەک دوو سێ. ژمارێکمان پێ بڵێ. سێ. سێ؟ بەڵێ. ژمارە سێ؟ بەڵێ. ژمارە سێ چی بێ؟ گوڵ بێت یان فت بێت؟ گوڵ بێ. گوڵ بێت؟ بەڵێ. یەک، دوو، سێ. تیای نەبوو. گوڵێکت ڕۆشتووە ئێستا یەک گوڵت ماوە. باش. ئێ ژمارەیەکی تر. یەک. ژمارە یەک چی بێ یەک؟ بە گوڵ بێت. گوڵ بێت ئەمە کۆتا گوڵتە. نا با ورچ بێت. چۆن؟ ورچ. بە دڵی خۆت گوڵ بێ یاخود فت بێ بەڵام بیرت بێ دوو گوڵت هەیە ئێستا گوڵێکت ڕۆشتووە ئێ ئێستا چی ئەڵێیت؟ با هەر گوڵەکە بێ. با هەر گوڵەکەی خۆمان. بە هیوای بەختێکی باش ئیشەڵا براوە بی ئەگەر براوەش نەبووی ڕۆژێکی تر پەیوەندیمان پێ بکە. یەک تۆ بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. بەداخەوە ڕۆژێکی ترە بێ پەیوەندیمان پێوە بکەی خوات لەگەڵ. بەڵێ ئازیزانم ئەنجا ئێوەش لە هەر جێیەک بن توانن پەیوەندیمان پێوە بکەن بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک سەعات 4 لەگەڵتان نابێت ژمارەکانیشمان 0 770 460 9999 یاخود 0 751 849 03 13. کێمان لەگەڵە؟ لێوان. ئەلو. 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 ئەلو بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر باشم. تۆزێکیش بێتاقەت بووم ئێستا ئەو هاوڕێمان براوە نەبوو ئیتر تۆزێ دڵم تون بوو دوای وتم نا ڕۆژێکی تر پەیوەندیمان پێواکات دڵنیام خۆشی ئێستا وا بیرەکاتەوە کە ڕۆژێکی تر توانێت لەگەڵمانە بێ بۆیە بێتاقەت نابێ وانێت خوا ئێ ئەنجا لە کوێ لەگەڵمانای؟ لە بۆسکێنەوە لەگەڵتانم. خۆشحاڵین ئەی چەند ساڵیت؟ چەند ساڵی؟ ئەلو ئەلو دەنگەکەی دەنگەکەی ئاڕوات و یەت ئاڕوات و یەت ئەلو گوێت لێمە؟ ئەلو هاوڕێکەمان لێوان لێوان ئێ ئێستا گوێم لێتە بڕۆینە لای چەرخەکەمان بڕۆین نەڕۆین لێ با بڕۆین باش یەک دوو سێ. دەزینەی ناوەکانمان بۆ دەرچوو جا چۆن لە یەک تێبگەین ئەلو لێوان دەنگەکەی باش بوو لێوان لێوان گوێت لێمانە؟ لێوان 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 بەداخەوە پەیوەندەکەی لێوان باش نەبوو بە هیواین کە ڕۆژێکی تر بتوانێت پەیوەندیمان پێوە بکاتەوە لەگەڵمانە بێ لێوان گیان هاوڕێکی ترمان لەگەڵایە بەس پێتان ناڵێم کێیە لەبەرئەوەی پێویستە کە سوپاسی ئایکیو بکەین زۆر زۆر سوپاس بۆ ئایکیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم چەپڵێکی بەهێز. ئای بۆچی چەپڵەکان بۆ من لێنە؟ چەپڵێکی بەهێز بۆ منی. زۆر باشە ئەنجە ئیسە پێتانە ڵم کێمان لەگەڵایە. گۆرانی حەزتان لە گۆرانیە؟ بۆ؟ ئەی باشە بۆچی کاتی تر حەسا لە گۆرانی نییە ئێستا؟ باشە گۆرانیکی خۆشتان بۆ ئەڵێم. گۆرانی چیتان بۆ بڵم بۆرە خۆرەکەمان وت گۆرانی ئاشتیمان وت گۆرانی لە خەوما بووم بە پاڵەوانمان وت ماڵە باجێنەمان ئەو هەموو گۆرانیەمان وتوە ئەمڕۆ ئەو بۆیە من دوای بەرنامەکە ڕۆمۆ زۆر هیلاکم گۆرانکی تری شەڵین قەیناکە. گۆڵگۆڵێنمە کرد لە کۆڵانەکە تۆپەکەم هەڵدا چووە سەر دارەکە ئەو دارە توو بوو هێلانەی لێ بوو هی چۆلەکە بوو تۆپ بۆ ئەوێ چوو. چۆلەکە تۆزێ مۆڕی کردەوە، تۆپەکەی هەڵگر خۆی گیف کردەوە، پێکەنی و شەقی لە تۆپەکەدا، پێی وتم هاوڕێ تۆزێ وریا بە. زۆر زۆر سپاستانەکەم زانیم کە بە دڵتانە بێ ئەو گۆرانیە بۆیە ئەو گۆرانیەم وت زۆر باشە هاوڕێکی ترمان لەگەڵایە ناوی نارینە ناری نارین نارین بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی چەندێک باشی زۆر یان کەم یان مامناوەند زۆر؟ زۆر. باشە ئەگەر تۆ ڕۆژێک باش نەبی یان هەستکەی کە وزەیەکی باشی پێ نییە تۆزێ خەواڵوو بی یان بێزار بی چیەکەی بۆی کە باش بیت؟ خۆ بە چیەوە سەرقاڵەکەی؟ ئەچی گۆرانی ئەڵێی ئەچی ئەخەوی ئەچی هاوکاری دایکتەکەی ئەچی یاریەکەی چیەکەی؟ یاری دەکەم. یاریەکەیت؟ خۆشترین یاری لە لای تۆ چییە؟ با بزانین چییە؟ پاسکیلان. چییە؟ پاسکیلان. پاسکیلان؟ ئەوە چۆناییە ئەو یارییە؟ پاسکیل. پاسکیل بە شێوەیەکی تر تێگەشتم وڵی زۆر خۆشە تۆ پاسکیلت هەیە؟ بەڵێ. چ ڕەنگە؟ پەمەیی. پەمەییە ئەی چەند جوانە. زۆر باشە یاریەکی زۆر باش و تەندروستە بە هیوام کە ڕۆژانە دووبارەی کەیتەوە و چێژی لێ ببینی ئینجا لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ 10 ساڵم لە کەلارەوە. لە کەلارەوە پەیوەندی پێوە کردوین 10 ساڵیشە تەمەن درێژ بی و زۆریش خۆشحاڵین ئەرێ لای ئێوەش گەرمە وایە؟ بەڵێ زۆر زۆر گەرمە. بەخوا لای ئێمەش زۆر زۆر گەرمە بەس دڵنیام لای ئێوە زۆر گەرمترە بۆیە کاتێک کە پاسکیلەکەت لێ خوڕی نیوەڕوان نەڕۆی باشە؟ نەخێر. ئەبێ سێبەر بێت جا یەکێکیش لەگەڵا بێ بۆی کە ئاگادار بێ لەسەر جادەش لێی نەخوڕی بۆی کە ئاگاداری ئۆتۆمبێل بی باش؟ با. ئەم خاڵانەت هەمووی بیر بێت وای نەڵێی داد تەوار پێی نەوتوم. با بڕۆینە لای چەرخەکەمان. یەک دوو سێ. کڵاوێن. با بڕۆینە لای ئەم بڕگەیەمان. هاوڕێیەکمان پێش تۆ ئەم بڕگەی بۆ دەرچوو دوو ژمارەشی کردەوە ئەگەر ئاگادار بووبی. ئێستا تۆ پێمان بڵێ ژمارە چەند هەڵەبژێری؟ ژمارەکان نهاتۆتە سەری. لە لای من هاتووە ئێستا تۆ ژێ بینی. ژمارەکان نهاتۆتە سەری شاشەکە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت کڵاومان هەیە هەر هەشتیشی وەکو یەکە ئینجا یەکێکیان دیارێکەی تایە ئیتر بە دڵی خۆت ژمارەیەک هەڵەبژێریت و ئەڵێی گوڵ یان فت. ژمارە چەند؟ ژمارە دوو. دوو دوو چی بێ؟ چی لێ بێ؟ گوڵی کەین یان فتی کەین؟ فت بێ؟ فت یەک دوو سێ فت بوو ئافەرین تیای نەبوو ژمارەێکی تر. پێنج. پێنج؟ بەڵێ. پێنج چی بێ؟ فت یان گوڵ؟ فت. فت یەک دوو سێ. ئەوە چیمان کرد من و تۆ؟ وەڵا تیای بوو پێنجەکە فسمان کرد بەداخەوە. زۆر خۆشحاڵ بووین. خواحافیز ئاگاداری خۆت بە. زۆر باشە ئازیزانی من خۆشەویستەکانم ئەو هاوڕێیانم کە براوە نابن هیچ دڵگران نەبن دواتر منیش دڵگرانە بم دواتر منیش بێتاقەتە بم قەت بێتاقەت نەبن باش ئەگەر ئێوە دڵخۆش بن منیش دڵخۆشە بم ئەگەر ئێوە بێتاقەت بن منیش بێتاقەتە بم بۆی ئەگەر منتان خۆشەوێ بێتاقەت نەبن بۆی کە منیش بێتاقەت نەبم ئینجا ڕۆژێکی تر ئەتوان پەیوەندیمان پێ بکەن بۆ ئەوەی کە براوە بن بەرنامەی ژیری و دیاری لە هەفتەیەکا سێ ڕۆژ دەگەڵتانایە ئەویش یەکشەممان و سێشەممان و پێنجشەممانە ئینجا ئەمڕۆ بەرنامەکەمان هەر بەردەوامە بێ هەتا دوو سەعاتی تر. ئەی بۆی پەیوەندی زیاتر وەربگریت ئەی بۆی مناڵەکان دڵخۆش بن دە باشە کاتمان نەماوە بێ ماڵاوایی بکەین من ڕۆژێکی ترە گەڕێمەوە بۆ لاتان زۆر سپاس بۆ چەپڵەکانتان زۆر سپاس بۆ هاوڕێیانم کە لەگەڵ مانابوون زۆر زۆر سپاس بۆ بینەران زۆر زۆر سپاس بۆ ستافی ماوەی مناڵانی کورسە ئیتر هەمویان کامێرەمان ئینارە دەنگ هەموو هاوڕێکانم زۆر زۆرم خۆشەوێ نا حەزیش ناکەم خواحافیزی کەم ڕاستی بەس ئیتر ئەڵێن ئەبێ کۆتایی پێ بێنی ئەگینا خۆی من حەزمەکە گۆرانیکی خۆشیشتان بۆ بڵێم بەس قەیناکە ڕۆژێکی تر گۆرانیکتان بۆ بڵێم بۆیە بە خۆشحاڵیەوە بە دڵخۆشیەوە خواحافیزیتان لێکەم خواتان لەگەڵ.